گاڵتە نەکەی بە براکەت و نەیشکێنیتەوە لە ناو خەڵکە سوکایەتی پێ بکەی قژێ وایە و جلەکە وایە و ورگێ وایە و سەرێ وایە و پشتێ وایە و ئەمە وایە و ئەوە وایە بە مەبەستی شکانەوە نا سەحابە هەبوو بە سەحابەی تۆ ئەبەل بەتین باوکی ورگ بەڵام بەستی شکانەوە نەبوو تۆم بەسێ شکاندنەوە سوکایەتی پێکردنی بێ لا يسخر قوم من قوم خوای گەورە فەرموو تۆ بۆت نییە گاڵتە بکەی بە هیچ کەسێک لە مسلمانان کێ ناڵێ لە تۆ باشتر نییە عسى أن يكونوا خيرا منهم لای خوا لەوانەیە ئەو لە تۆ باشتر بێ تۆ گاڵتاکەی بە شتێک کە لای خوا چاکە خوا باش ێزانانی تۆ گاڵتی پێگەی ئێستا تۆ خۆ تووشی چی کردووە بەرامبەر خوا وەساوی خی گەورە ڕای باشە لەسەر ئەم کەسە بە باشی ێزانێت تۆ گاڵتەی پێگەیت وە خراپێزان نەجاتێ بێ لە عقوبە ئەگەر بەو شێوە بی لە بەرامبەر کەسێکە.